زیارەتا ما بۆ برایدمە زەردەشتی ئەمۆگە ئێزیدی وەکە پارتیا ئازادی دیموکراتی ئێزیدی ئەم هاتن بە سەردانا برایەت خوا سەردەشتی کرد ئەم یەگود و ناز بکن وم دەستی خۆ بەگنە دەستەیەک گولۆتردا ئەم پێکرا هەواڵ بن ئەم یەگودۆترێ ئەو بکن تعاونیا گودۆترێ بکن ئەو یەکەمین جارە ئەم هاتینە پێشوازی دوان گەلێکی باشن و گەلێکی استەقباڵامەکردن و گەلێکی باشون گەلێکی ئیشەڵا زیارەتێت مە دژی وێ هەبن ئیشەڵا جارنجی